بەڕێزان بەردەوامین ئەمڕۆ دیاردەیەکی گەردوونی لە هەموو جیهاندا ڕوودەدات دیاردەی مانگگیران با بزانین مانگگیران چییە لە ڕووی زانستیەوە چۆن ڕوودەدات ئایا خولگەی دیاریکراوی هەیە وەک خۆی بڵین چەند ساڵ جارێ ڕوودەدات یان نا کاتی دیاریکراوی نییە جیاوازی چییە لەگەڵ خۆرگیرانە و ئایا هیچ کاریگەری یەک دروست دەکا لە ڕووی ژینگەییەوە لە ڕووی گردردونیەوە مانگیرانەکەی ئەمڕۆ چییە و چۆنە گفتوگۆی تەواوی و بابەتە ئەکەین لەگەڵ بەڕێز دکتۆر حسێن ڕابی پسپۆری فیزیا و ڕۆژنامەنووسی زانستی دکتۆر سڵاو لێبێ بەخێراتی زۆر بەخێر بی دکتۆر مانگیرانە چییە؟ چۆن ڕووەدا؟ خۆ مانگیران خۆمان ئەزانین چییە یانی بڕا هەموو کەسێ زانێ کە خۆ زەویە کەوێتە بین خۆر و مانگ چونکە کۆمەڵی خۆر ئێمە سیستمێکی سێتەنیە سێتەنە یانی بڵێن زەویە خۆرە مانگە ئەم سیانە و سەرچاوی ڕووناکی هەرسێکیان خۆرە باشە خۆ زەویە کەوێتە بینی زەوی بکەوێتە بینی خۆر و مانگ یان مانگ بکەوێتە خۆ بینی خۆر و زەوی گیران ڕۆیایەتی گیرانەکە یان خۆرە ڕۆیەکەی بکێشم دکتۆر ئەمە زەوی زەوی ئەمە خۆر لە ناوەڕاستەوە خۆر لە ناوەڕاست خۆر تۆزێک گەورەترە گەورەترە مانگێکیش بکێشە ئەمە مانگ مانگ بچووکترە مانگ بچووکترە بەس ناوە وانە زەویەکە بێنە بینی مانگەکە و خۆرەکە ئاوا بێنە ئاوایە ئەوە بە هیچ ڕوو زەویەکە بێ لە نێواندا بێ زەویەکە لە نێواندا بێ و ڕۆیە بەس ئەوەی ئەوەی مهمە ئەوەی ئەم مانگیرانی ئەم شەوەی مهمە یعنی سێبەری وەرەقەی دیکەمان بۆ بێنن دکتۆر بۆ ئەوەی داوات کرد بیکێشین ناوەچێ ئەو پەرداخەتم بەرێ ئەو پەرداخەتم بەرێ ئەوە ئەمە ئەو ئەو ماوسەیشم بەرێ ئەم ماوسەش باشە ئەم ماوسە قەیناکە با خۆر بێ خۆ دڵی ناهێشێت چەند ئەوە خۆر ئەوە خۆر بێ ئێستەکانی ئەمە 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 مانگە ئەمە زەویە ئێستا مانگیرانە مانگیرانە ئەگەر ئەوا بێ ئەو شەوە ئەوەی ئەم شەو ئاوایە ئەنی ڕێک ئەمە داپۆش ئەمە خۆرە ڕێک داخە زەویە ڕێک دایە پۆشی ڕێک دایە زەوی نایڵێ تیشکی خۆر بگا بە بەڵام ئەگەر ئاوا بێ ئاوا بێ بەشی پارچەی دەگیرێ تۆزێک ئەمشەو تەواو دایە تەواو تەواو ئیگرێ تەواو تەواو ئیگرێ ئەوە ئەوەیە ئەو ئەو خۆگیرانی ئەمشەو ئەوەیە دەنی بڵێن مانگیرانەی ئەمشەو ئەمەیە و ئەخیر جار کە بەم شێوازە ڕوویاوە حە ساڵ لەوە پێش بوو 2018 بوو بەڵێ ڕوویدا 2018 ئەمە ڕوویدا ئێستا لە وەختەوە بەو شێوازە بە تەواوی ڕووی نەداوە مانگیرە ڕوویاوە بەس بەم شێوازەوە بە تەواوی دکتۆر چۆن ڕوەدا؟ یانی کاڵم چۆن ڕوەدا بۆ ڕوو ئەدا؟ ئایا دیاردەیەکی ئاسایی گەردوونییە؟ دیاردەیەکی ئاسایی گەردوونییە بەس ئەتوانی خۆت بکەی بە نایاسایی. چۆن؟ لە کولتوورێکە بە نایاسایی. یعنی مەسەلەن لە ئسکاندیناویا و ئەو جۆرە شوێنانە باوەڕیان وایە کە ئەوە مانگ ئەی نەیگرێ گورگەی گرێ ئەیکەن بە دەنگە دەنگ و ئەیکەن بە هین وەمانە بۆوە گورگ مانگ بەر بە. جا لە ئەدەبیاتی کوردیشا هەیە دکتۆرە تۆ باسێکی بۆ نمونە ئەو شتێکی بیرە نامۆ بینەران حەمدی شاعیر شعرێکی زۆر جوانی هەیە بۆەوە ئەڵێ ئەو باسی خۆرگیرانەکە ئەڵێ بە شانە هەر شەوێ ئەگریجە دابێنێ هەتا سینە ئیتر دڵ هەر تەپوکۆیە دەزانێ وەختی تاسینە لە سینە و تەشتەدا عالم کە من ئەیدەم لە سینە و سەر لە خەڵکی وایە ڕۆژ گیرا کەچی داپۆشترا سینە. ئێمە لەگەڵ لە ئایینی کۆنا لەگەڵ خەڵکی باکووری ئورووپا هاوبەشیەکمان هەیە هەنی هاوبەشیەکمان هەیە ینی ئەوان بە شێوازێک هینیان کردو چونکە مانگ شتێکی مهمە مانگ مثلا لە عێراق تا پێش ئیسلام خوا بوو ئەیان پەرست ینی پێشەوە بوون بە مەسیحی یا بوون بە مسلمان مانگە پەرسترا و ئەوە لە کولتوری ئەم منتەقا ماوەتەوە ینی بەس شتێکی زۆر گرنگ کە ڕووەدا ئمشەو ئەویشەوەیە مانگ بە تەواوی سوورە بێ ئەو مانگ بە تەواوی سووربوونە تەبعەن لەم کولتوری ئەم مەنتەقا کە خوێنڕێژی و خوێن و خوێنڕێژی گەنی شتێکی زۆر زۆر ئاساییە ینی مانای زۆر گرنگەدا ینی ئەوەیە کە توێسکانێن لە عێراقا خەریکە هەموو شتێ دروستەبی بۆ شەڕێ هەر دوێ شەو نازانم 20 کەسی کە لە عێراق کوژراون لە بین شەڕی دوو عەشایەر دوو عەشیرەتە یعنی ئەمە خۆی ئاماژە بۆ توندوتیژیەکان بەرزەکاتەوە کە ئامادەیە دروستەکە لەوانەیە لە نێوانی ناجێگیری سیاسی لەم مەنتەقە و ئەو هەموو خوێنخۆڕۆژیە لە مێژووە هەبوو و ئەم سووربوونی مانگە پەیوەندیەکە بێ بەسەرنجدان بەوە کە مانگ ئێمە ئەپەرستین بەس پێت وایە هیچ پەیوەندیەکە بێ یعنی دیاردەیەکی گەردوونی کە ڕووەدا چ ڕەبتی بە دیاردە زەمینیە دەستکردەکانی بەس ڕەبتەکەی دروستەکەی. ڕەبتەکەی دروست ئەی بێتە ناو پەروەردەوە ئەی بێتە ناو پەروەردەوە پەروەردە بێتە ناو پەروەردەوە بێتە ناو دەروونناسیەوە کە برتە ناوی بە زانست دووبارە دووبارە بە زانست. جا تۆ پێت وایە ڕەبتێک هەبێ؟ ئەی کەی دروستەکەی ڕەبتەکە دروستەکەی سە پێ دەڵێم بچۆن دەرەوە لێرە شتێ ڕووەدا مان سوورە بێ وانە ئەمە سووری بۆ سوورە بێ تیشکی ئین تیشکی بڵێن شەبەنگی خۆر لە سوورەوە دەست پێکەوەی کە بە چاوی ڕووتە بینرێ لە هینەوە دەست پێکە لە سوورەوە دەست پێکە بۆ بەنەوش وانە ئێستا ئاسمانی ئێمە شینە بۆ شینە هۆکارەکەی ئەوەیە ئەم تیشکی ئەم تیشکی ڕووناکیە لە فۆتۆن دروستە بێ فۆتۆنەکان لە سوورەوە دەست پێەکەن هەتا هەتا بەنەوشە بەنەوشەکان یعنی لە وزەی کەمەوە بۆ وزەی بەرز وزەی فۆتۆنی سوور زۆر کەمە وزەی فۆتۆنی بەنەوش زۆر بەرزە جا کە ئەماکەوێن لە گردیلەکان لە گردەکانی هەوا بڵاوە بنەوە هەتا وزە بەرزتر بێت زیاتر بڵاوە بێتەوە چونکە وزەی بەنەوش و ئەو ڕەنگانی ئەو دەوروبەرە ئەو شینانە بەرزترە ئەوەیە کە تۆ ئاسمان بۆ شێوازە شین باوا بینی بەڵام ئێسەکانێ مانگ هاتووەتە ئەویا خۆر لێرایە مانگ هاتووەتە ئێرە ئەمە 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 نە تاو تاو دانە مان لویاێ ئەوە مانگ ئەمە زەوی ئەمە خۆر باشە ئەم خۆرە چیەکە تیشکەکەی دێ ئەیا لە ئێرە ئەمەی گرێ وانە ناگا بەوێ بەڵام بەرگە هەواکە وەریەگرێ لە بەرگە هەواکەەوە تێپەڕێ بڕێکی ئەوانەی کە وزەیان بەرزە بڵاو بنەوە وانە ئەوانەیە کە وزەیان بەرزە بڵاو بنەوە ناڕۆن کامە شینەکان ناڕۆن شینەکان هەر لە ئاسمانی خۆمان پەخشە بنەوە بڵاوە بنەوە بڵێن علمیانە scatter ە بێ کەوابوو ئەوەی کە بڵاو نابێتەوە کەمتر بڵاو بێتەوە سوورەکەیە و سوورەکە تێپەڕە بێ و تۆ ڕەنگی هین بە مانگ بە سوورە بینی ئەمە یەکە هۆکاری ئەوەی کە ڕەنگی مانگ بە سوورە بینرێ بەڵام ئەم ڕەنگی مانگ بە سوور بینینە ئەگەر مناڵێ بە سەرندان بووە لە کولتوری عێراقا ئەم شتە هەبووە کە مانگ خوایە ئەگەر مناڵە لە کۆنا لەو شەوا لە دایک بوو بێ ئەوەیان ینی هەر وا پەروەردەکراوە کە تۆ لە شەوێکە گەورە بووی کە خوا تووڕە بووە لە شوێنێ لە دایک بووی کە خوا تووڕە بووە تۆ کەسێکی مهمی یا کەسێکی زاڵمی یە ئەمە دێتە ناو پەروەردەی مەژەکە دێتە ناو پەروەردەوە مناڵە بۆ شێوازوە کەسایەتیەکی تیا دروستەکەی کەسایەتی لەوانەیە کەسایەتێکی خوێن ڕێژ بێ ئەمە یەک لێرا بێتەوە جارێکە بێتەوە بە علم ینی مانگ بە شێوازێکی کە دێتەوە ناو پەروەردەکەیم و لێرەوە بێتەوە بە علم جارێتیکە بێتەوە بە علم جارێتیکەم تۆ کەسایەتیەک لەم لە مجتمع کەسایەتیانەکە لە مجتمع دروستە بن لەو شەوە ئەوەیە کە کەسانە دەرەچن کە خوێنڕێژن زاڵمن ئەوە لە مێژووی عێراق ئەم کەسانە یەکجار زۆر بووە و ئەم مانگیرانە لەم منتەقا لە هەچ شوێنە جوانتر دەرەکەوێت لە منتقەی خۆمان لە منتەقارەوە ساعت چەند بە دیاری کراوی ساعتی 6:30 دەست پێکە هەتا ساعتی 2:30 تا 2:30 2:30 لە سێبەرێکەوە لە سێبەری زەویەوە دەست پێکە تاو تاو تاریکە بێ ئەمدا دووبارە لە سەرەوە ئەچێتەوە هین باشە دکتۆر لە ئایندا وا باس دەکرێت بانک کاریگەرێکی گەورەی هەیە لەسەر دیاردەکانی سەر زەویش لە ڕووی سەرما و گەرما و ئەو بابەتەوە ئەگەر کەمێک دوو هەڵکشان و داکشانی داکشانی دەریا و زەریاکان ئەوە چۆنە؟ خۆی زەوی هێزی کێشکە ئێمە ئەمە تماشاکە تەنێکی سیستمێکی سێتەنیە زەوی مانگ خۆر سیستمێکی سێتەنیە حل و شیکاری ئەم سیستمە سێتەنیانە کارێکی یەکجار قورسە یعنی مەسەلەکانی هینی زەوی و خۆر ئاسانە ئەتوانی بە ئاسانی شیکاری کەی هەر بە کۆمپیوتەری بە ئاسایی کرێت بە وردی شیکاری بکرێت بەڵام بۆ سێتەنی زۆر زۆر قورسە جا ئەوەیە دۆزینەوەی خاڵە هینەکانیان ئەو خاڵە هاوسەنگەکانیان زۆر زەحمەتە ئەوەیە کە تۆ ناتوانانی مەسەلەن بە ئاسانی دیاری بکەی کە ئەسا ئەو هینە نابینی مەسەن 24 سعات ئێمە ئەڵێن زەوی 24 سعات جارێ بە دەوری خۆرا ئەسوڕێتەوە ئەمەی تر تەواو یعنی تۆ توانی پێشبینی بکەی ئێستا کە هەوا نیوەڕۆیە 24 ساعتەکە دووارە لە هەمان حاڵەتدا هەیە بەڵام تۆ ناتوانانی مەسەن بۆ مانگ ئەو شتە بڵێ کە مانگ بە دەوری زەویا سوڕێتەوە مانگ بە دەوری زەویا سوڕێتەوە یان خۆر بە ئەو گیرانەکان بە شێوازێکی ڕێک و پێک ینی تۆ بڵێ دە ڕۆژ جارێ ڕوایە 20 ڕۆژ جارێ ڕوایە شتی وا نییە لەوانەیە ئێستا دە ڕۆژ جارێ ڕووبا مەسەی سە بڵێن دە ساڵ جارێ ڕووبا ئام شتێکی ئاوا بەڵام ماوەیەکی تر بڵێ 20 ساڵ جارێ ڕووبا ئەنی ئەم ئەم هینێ بەس پێشبینی کراوە ها بەڵام نەک بەو ڕێک و پێکیە نییە کە تۆ بڵێ دە ساڵ جارێ ئەمە ڕۆیە 20 ساڵ جارێ ئەمە ڕۆیە شتی وا خولگەیەکی دیاریکراوی چونکە سێتەنیە حەلی سێتەن مە ساڵی 1900 ساڵی 1970 ئەمانە بوو لە پاشای سوێت خەڵاتی بۆ دانا و خەڵاتەکەیش زانایەکی گەورە بردیەوە کە ناوی هامیلتۆن پێوان بێ ئەو زانا گەورە بردیەوەش خەڵاتەکەی بەخاترەوە نەبردەوە کە حەلی کردبوو. سەلماندی کە ناکرێ حلکری، ینی سینی سێتەنی بە ناکرێ بە وردیەوە پێشبینی بکرێت کە ئاوا بە شێوازێکی ڕێک و پێک وەکو تۆن تۆ پێشبینی هینی پێەکەی مەسان حەلیەکی بۆ زەوی ئەو هاوکێشانە حەلەکە زانست پێش بکەوێ ئەم دیاردانە گۆڕانکاری بەسەردا زانست پێویستی بە زانستەکە نیە، پێویستی بە تەکنەلۆژیاکەوە هەیە. مەسەلەن تۆ تەکنەلۆژیا پێشکەوێ بۆ نمونە کۆمپیوتەری هەرچێ پێشکەوتوتر هەبێ ئەتوانێ بینی وردتری پێ بکەی. ینی دیاردە گەردوونیەکانیش شە گۆڕانکاریان بەسەردا بێ لە ئایندەدا ڕوانین بۆ دیاردە گەردوونیەکان پێشبینی کردنی 100% ئەوەی سەکانە مەسەلەن تۆ ئێمە ئەو شتانەی کە هەنیە بەس بۆ گردون مەسەلەن سا پێنجی گردونە ناسین، ئەگەر ئەوە زۆر بێتەوە مەسەلەن زیاتر بکرێ کە ئەو جار زۆر شتمان بۆ ڕوونەبێتەوە. ڕوونبوونەوەکان لەسەر سەرچاوی گردون بە شێوازێکی سەرچاوی ژیان تا ڕادەیەکی زۆر گۆڕانکاری بەسەرا دێ ئەگەر چی تەکنەلۆژیا زیاتر پێش بکەوێ یا علم زیاتر پێش بکەوێ. ئەوە شتێکە بەردەوام هەیە، ینی مەسەلەن تۆ خەون بوو کە تۆ بتوانی مەسەلەن وێنەی کونەڕەش بگری وەوە کرا، وێنەی کونەڕەش تۆمار کرا و خەون بوو کە تۆ توانی مەسەلەن شتێکی بە تاوی تێوەری، بەڵام 2018 کارە کرا. دکتۆر هەندێک کەس ینی بڕوایان بۆ بابەتانە نەبوو، ینی لە نێویاندا ئیلۆن ماسک کە خۆیان بەشێکن لە دۆزینەوەی ئەم کارانە. بۆ ئەو وێنەی پشتی تۆ، ئەو وێنەی پشتی تۆ، ئەوە لە پشتی تۆ ئێستا دەرەکەوێت ئەو دەیبینی. ینی ئەو چوو بوو مەرمەری سەر کەوانتەرەکەی خۆیانی ڕسم گرتبوو، ینی ئەمەی بڵاو کردبوو وەکو جۆرێک لە گاڵتە پێکردن. ئەڵێ وێنی کونە ڕەشانە کە بڵاو کراوەتەوە وێنەی مەرمەری کەوانتەرەکە. ئەلان ماسک تەوانە وێنی هەم شتەکان یەک کەسیە، وێنی هاوشێویە لە بینی هەموو وێنانە هەیە. ئەلان ماسک تەبعەن بلیمەتە، بەس بلیمەتێکە لە پارە پیاکردن و لە بزنسەوە، کەسێکیشە کە نەخۆشی ئیشتی هینی هەیە، ئەوە کە فرە جوڵەیە نەخۆشی فرە جوڵە. دکتۆرم وەکو نمونە باسم مەسەلەن ئەوە ینی تۆزێ نارسیسیشی تایە، حەزی لێیە بەردەوام دەربکەوێ، ئەو شتەی هەیە. ینی تۆ ئەگەر ئەو نە نارسیس نەبێ چۆنە چی بە گشت کەسێکی وەک ترامپە خۆی ئەو وینەشی تایە. بەڵام بەڵێ، بەڵام بەڵێ ئەو قسەی لەویا تا ڕادەی ڕاستە. ئەو وێنانەی کە مەسەلەن تۆ وێنەی کە هینیەکەی چاڵە ڕەشەکە، ئەو وێنانەی کە زۆر ئەوانەی کە لەسەر گردونەوانە هەیە، ئەم وێنانە وێنەی فەزایی نین. وێنەی فەزایی چۆن بڵێن؟ یعنی مەسەکەن تۆ وێنەی منەوین، ئەم وێنەی من فەزاییە وانە، ئەم وێنە فەزاییە، یعنی هەموو کەسی ئەمە بینێ فەزاییە بە چاوی ڕووتە بینێ. بەس ئەو وێنەیە کە بڵێن لە هینا دروستەکرێ بە سوفتوێر دروستەکرێ، بە تایبەت ئەو وێنانەی کە لە هینا هەیە، ینی لە بۆ ئەو دیاردە فەلەکیانایکەن، بەشی زۆری هینا ڕەنگکاریە، ڕەنگەکەن. یعنی مەسەلەن ڕەنگ گەلە ئەستێری فلان ئەو مەسەلەن ئەو ڕوێنە ئەوە لە ئەساسە تۆ بە هەر شتێ سەیری بکەی لە ئاسمان ئەوە نابینی، ئەو ئەوەی کە لە پشت سەری منا هەیە تۆ بە هیچ شێوەیە سەیری کەوە نابینی. بەڵام ئەوان دێن مەسەلەن بە سۆفتوێر بە کۆمپیوتەر بە شێوازی ڕەنگەکەن کە ئەو ئەو شوێنانەی کە بڵێن هەڵگری بارێکی زانستیە یا هەرگرێکی سەرنجڕاکێشێکی زانستیە تۆخ بکرێتەوە ببینرێ. ئەو بۆ بینینە، بۆ سەرنجڕاکێشانە. بەڵام لە هەمان کاتیشە لە وەکو وایە مەسەرەن من نەبینرێم، کەسێکی من کەسێکی کەس نەبین بم، بەڵام جلێکی سیر و سەمەرە ئەکەنە بەرم، بەهۆی ئەو جلەوە من دەرەکەوم. ئەوش ئەو وێنانەش کە لەویا هەیە، لەویا ئیلۆن ماسک ڕاستەکە، بەڵام نەک بە گاڵتە پێکردنەوەی بە جدی بیوتەیە هەموو شتەکە. بە جدی ڕاستەکە، جدی بە گاڵتە پێکردنەوە کە قسەکەی کردووە. بە جدی ڕاستەکە. باشە، یان ئەگەر قسەکەی بە جدی بکردە حەقیقەتی تیا بوو. دکتۆر ئێمە خۆرگیرانمان بینیوە، هەنی خۆرگیرانی تەواوەتی ڕوویا لەوما چەند ساڵێک لەمەو بەر بوو، من لە یادمە جان دێگەیانەوەی ترۆ قیامەت هەڵەسێ لە نێو خەڵکدا، لە نێو میلەتە. مانگیرانیش دەبینی نەمیوارە مانگیرانی تەواوەتی، یعنی ئێمە تقریبا نزیکراوەی ئەو وێنەیە کە ئێستا لە پشتی سەری تۆوەیە، یعنی ئێمە بەم شێوازە سوورە دەیبینین ئەم شەوە گەر باشە بۆ خۆرگیرانە دەجار دەڵێن دیمەنەکە مەترسی هەیە لەسەر تەندروستی، بەس بۆ مانگیرانە بۆ خۆرگیران بۆ چاو هەیە. دیمەشاکە چاوی ئێمە بە شێوەی پەرەیسەندووە. ئەو تیشکەی کە لە خۆرەوە دێ بەشێکی زۆر مەترسیدارە، لە تیشکی ئێکس بەرەو سەرەوەی تایە، بەنەوشەوی ئەمانە زۆر مەترسیدارە. ئەوانە کە بەسەران دەکەوێن لە هەر خانەیە ئەیکوژێ، وەلەوانەیە تووشی بازدان میوتیشنی بکە کە ئەوەی بەهۆی سەرەتان و ئەم جۆرە شتانە. ئەو تیشکی کە لە چاوەوە دێ، بەڵام چاوی ئێمە بە شێوازی پەرەیسەندووە، ئۆتۆماتیکی کە سەیری خۆرەکەی داخرێ، من ئاوا داخرێ. بەڵام خۆرگیران ڕۆیە تیشەکە کە ببێتەوە، تیشەکە کە ببێتەوە ئەو حساسیەتی چاوە نامێنێ. حساسیەتی چاو کە نەما، ئەم جار تیشکە زیان بەخشەکان دێنە ناو چاوەوە و احتیممالی هەیە زیان بە هەرخانە گرنگەکانی چاو بگە ئەوەیە کە سێرکردنی خۆر لە کاتی خۆرگیرانە خەت مەترسیدارە بەڵام بۆ احتیممالی زۆری شەیە زۆر کەس ینی نازانم بەس ئامارێک نییە بەس من خەڵکم بینیوە کە لە ساڵانی دوای ئەوە تووشی شێرپەنجەی چاو بوون یعنی غودە لە چاویانە دروست بووە لەوانەیە تاسیری ئەوە بوو بۆ خۆرگیران بەس بۆ مانگیران هەم تاسیرە بە زەردی منێکی خەمناکە دکتۆر کایبینی شەوەکەتە گۆڕێ شەوەکە گۆڕێ بە شتێکی کە یعنی تۆ شەوەکە ئەم شەوە ئەم شەوی ئەتیادیە ئاساییە بەڵام شەوەکە ئەگۆڕێ بە شتێکی تر یعنی بە جۆرێکی دەدێ کە ئەمە جۆرێک قەلەق دەکا جۆرێ هینی تیا دروستەکە ئیتر هەر یەکەی بە شێوازێ مەسەلەن ئەم بڵێن celebrate یا بڵێن ئەم شەوە گرنگی پێدەن مسلمانەکان دەچن نوێژەکەن یا مەسەلەن چێژی لێ بینن خەڵکێکی تریش کە ئەو کارە ناکەن ئەچنە دەرەوە مەسەلەن بڵێن ئەوە ئەوە ئیحتیمالی هەیە مەسەن بەهۆی دەعم و ئەم جۆرە شتانە ئەوە ئەو شتانە باشە خەڵکێکی ترم تریش وێنەیە لەسەر ئەوانەی کە شاشەی ئەمە ئارەزوومەندن ئەوە سەیری ئاسمانەکەن ئێ وێنەیە ئەوێ ئەومان بۆ ڕوون بەڵێ بەڵێ بکاتەوە ئەوە ئەو ڕێکەوەیە کارانمان ئەوە ڕێک خستویانەتە جوانەوە سەر شاشە زاوەتە ئەمە ئەمە ئەخیرە ئەمەی ئەخیرە کڕوەیە بەڵێ ئان. ئەمەی ئەخیرە ئەمەی ئەخیرە ئەوە چونکە زەوی زۆر گەورەترە لە مانگ بە تەواوی تا دایەپۆشێ بەس تماشاکەی مەسەن ها سەرەوە چونکە مانگ بچووکترە لە زەوی بە تاوی دای دکتۆر ناپۆشێ وانە با ئەلێرانەوە بۆی ئەمە زەوی ئەوە زەوی وایە. مۆن ئەها ئەوە ئەم نقطەیە و کارانم بەڵێ، بەڵێ. ئەوەی تر ئەوە سێبەری مانگ و یعنی- نیمچە سێبەر و سێبەر و یعنی ها، کورت و پوخت سێبەر ئەمەش ئەوە سێبەری خۆرەکە. تەواوە ئەوە نیمچە سێبەر لە خوارەوەی نیمچە آه. سێبەرەوە یانی زەویەتە بەر تیشکی خۆرەکە نایەڵێم تیشکە بە بە مانگ بەس تەنها ئەیاڵێ ئەو تیشکە سوورە لە بەرگە هەواکەوە تێپەڕێ ئەوە بێ بۆ هەوەیەوە کە مانگ بە سووری ببینی ئەم تیشکە سوورە بەڵێ وی بەرگە چونکە بەرگە هەوا تیشکەکانی تری هی دکتۆر هەر وەرە ئێرانە لێرە بۆی ڕوونی کەینەوە بۆ بینەران زیاتر فەرموو بێم بێم بۆ فەرموو باشە بۆی بە وێنە زیاتر ڕوونی کەین باشە ئەمە خۆ ئەمە خۆرە ئەمە خۆرە ئەمە خۆرە باشە خۆریە ئێستا زەوی هاتۆتە بەردەمی ئەمە خولگەیە خۆی چۆنە ئەم زەوی خۆی چۆن ئەخولێت خۆی بە دەوری بە دەوری خۆرا ئەخولێتەوە بەم شێوازە بەڵێ بەڵێ ئەخولێتەوە هێلکەیەک دروستەکە ئەمەش بە دەوری ئەمە ئەخولێتەوە مانگیش بە دەوری مەسەوی ئەخولێتەوە بەڵام ئەمە لێرە دوو دانە ئەمە لێرە ئەمە سێبەرە ئەم منتەقە سێبەرە ئەم منتەقە دکتۆر نیمچە سێبەر نیمچە سێبەر نیمچە بۆی بینەران ببینن دکتۆر ئێستا تۆ بەس بۆ منی شەرحەکەی ئەمە نیمچە سێبەرە ئەمە نیمچە سێبەرە ئەمە سێبەری تەواوە کە لێرا تێپەڕێت بەرەبەرە بڵێن مانگ داگیرە کە هاتە ئێرە ئیتە بە تەواوی تاریکە بێ بەڵام لێرەوە ئەم بەرگە هەوای زەویە وتم باسم کرد کە بەرگە هەوای زەوی هەموو ئەو تیشکە خۆرە تیشکەکەی خۆر کە دێ هەموو ڕەنگەکانی تری بڵاوە کاتەوە نایەڵێ بگا بەس ڕێگادا ڕەنگە سوورەکە تێپەڕێ کە ڕەنگە سوورەکە چونکە وزەی کەمە ڕەنگە سوورەکە چونکە وزەی کەمە دێگە ئەوەیە کە ئەمە لێرە بە سوورە بینێ خوێنومێن نییە ئەمە ڕەنگی سووری خۆرە ئەوە ڕەنگی سووری خۆر ڕەنگی سوورەکەی خۆرە بەڵێ چونکە زەوی ڕەنگە شینەکەی هەها بۆیە هەر زەوی شینەکەی هەموو وەرگرتووە چونکە بۆچی زەوی شینە چونکە هەموو ڕەنگی شینی خۆر بڵاوە پێکا بە دەوری خۆیان خۆی شین دەرەکەوێ خۆی شین ئەی سەر چینە دەرەوە سێری ئاسمانەکە بەڵێ ئەوە هۆکارەکەی ئەوەیە چونکە بڵاو دکتۆر ڕەنگەکە بەس نییە ڕەنگێکی فێنکە ئەگەر هین نەبوو ئەگەر ڕەنگێکی ئەگەر خۆ دڵمان ئەگەر ئەو ڕەنگە شینە ئەگەر ئەو ڕەنگە شینە بەو دەرەجە بەرزە بڵاو نەبووایەتەوە ئەسەر ژیان لەسەر زەوی دروست نابوو ئەسڵەن ژیان لەسەر زەوی دروست نابوو ئەگەر ئەو ئاسمان شین نەبووە ژیان دروست نابوو چونکە هەموو خان ئەگەر ئاسمان شین نەبووە ژیان لەسەر زەوی دروست نابوو ئابدەن چونکە ینی مانای ئەوەیە کە تیشکە ئەو تیشکە زیان بەخشەکان و تیشکانە کە ئەگەن بە خانەکان و ئەیکوژن و تووشی شێرپەنجەیەکەن هەمووی گەیشتە سەر زەوی و نێ هێ ژیان پەرەسێنێ ئەوە ئەوەیە بەڵام ئێسەکانێک کە بەرگە هەوای زەوی بەرگە هەوای هەیە ئەو تیشکە کە وزەیان بەرزە نایڵێ بگەن بە زەوی بڵاویانەکاتەوە و بە دەوروبەری خۆی ئەو ڕەنگە شینە دروستەکە ئاسمانێکی شینەوە دروستەکە و ئەو ئەو تیشکانە تێپەڕە بن و ئەگەنە سەر زەوی کە تیشکی نزیک سوور و ژێر سوور و ئەو جۆرشتانە دکتۆر ئەمە لە تەقینەوە گەورەکەیە وەکو باسەکرێ ئەمە ڕووی داوە یانی ئەوەی کە مەسەلەنەوەی زەوی تیشکی شین بێ یان چی بووە ئەو تەقینەوەی نا تەقینەوە گەورەکە ئێمە نازانین چۆن ڕوویداوە هەرچەند تیۆری زۆر هەیە بە تەقینەوە گەورەکە شتەیە بوو کە وزیەکی یەکجار زۆر ئازاد دەبێ و بەتە بە پرۆسەی تەلۆرکە بچووکەکان دروستە بن تەلۆرکی بچوک دروستە بن ئەمجا بەرە بەرە هایدرۆژنەکان یەکەگرن ئەبن بە هیلیۆم و هیلیۆم و جایتر توخمەکانی کە بە فترەیەکی زەمانیە دروستە بێ ئەمجارە توخمانە یەکەگرن و ئەبن بە ئەستێرە و گەلە ئەستێرە و لەناو ئەم گەلە ئەستێرە و گەلە ئەستێرە و ئەمانەی شایتر گەلی ئەستێرە دروستە بێ کەمی خۆمانە و ئەم گەلە ئەستێرەی خۆمانە لە بەشێکیە هێنە دروستە بێ ئەم خۆر دروستە بێ کە خۆریش کۆمەڵی ئەم هەسارانە بە دەوریەوەن کە زەوی یەکێکیانە بەڵام زەوی لە شوێنێکی خۆرا هەڵکەوتووە زۆر گرینگە ئەو شوێنە ئەگەر لێرا بواە ژیان دروست نابوو هەموو یەسووتان ینی زۆر گەرمە ینی بڵێن لێرا بۆیە دروست نابوو ژیان دروست نابوو چونکە ئەم ژیانی کە ئێمە ناسی باشە ئەم ژیانی کە خۆمان ئێمە ناسی ژیانی تر نازانم ژیان بەس جیاوازێکی کە لێرا بۆیە نێهێشت ژیان دروست بێ ئەگەر لێرەشە بۆیە ژیان دروست نابوو هەمە ڕقەڵە هەموو بەس سەرما شوێنێکایە زەوی لە شوێنێکایە کە بڕی ئەو تیشکی کە پێیەگا بڕێکی زۆر زۆر گونجاوە بۆ ئەم ژیانە ئاسایی کە ئێمە بینن ئەشە دکتۆر لێرە پرسیارێک دێتە پێشەوە پرسیارێکی ئەزەلیە ڕەبتی بە ئاینیشەوە ڕەبتی بە دینەکانەوە هەیە ئەگەر ینی ئەمە چی وای کرد و ئاوها بە نەزم و نیزام بێ ئێمە وەکو مسلمان دەڵێن خی گەورە سێوی و ئاسمان و گردردونی دروست کردووە بەم شێوازە بە نەزم و نیزام بەڵام هەندێک کە بڕوایان بەمە نییە ئایا ئەم نەزم و نیزامە لە خۆیەوە دروست دەبێت؟ ئەم نەزم و نیزامە بارزەکەم یعنی ئەوەی تۆ دەیڵێی گەردوونی ئەمە بە پێی تۆزێک دوورتر بوایە زەوی ژیان نابوو. ئافرین بەجێ بە پێی جۆرەی بە پێی یاسایە یاساکانی گەردوون نەگۆڕن ئەگەر بۆچی ئەم زەویە بە ئەم گەردوونی ئێمە بەم شێوازەیە چونکە هەمویان ملکەچی یەکەمین بڵێن نزیک بوونەوە یا یەکەم approximation چونکە هەمووی ئەم هینانە ملکەچی یاسایەکن کە پێڵێن یاسای gravitation یا یاسای کێشکردن و بە شێوەی یەک لەسەر R دووجا یەک لەسەر یعنی هێزێکە لە بینی من و تۆیە هێزی کێشکردن ئەگەر مەوداکەمان نیوە بێتەوە هێزەکە چوار هێندا بێتەوە. ئەمە ڕێچکەیە بۆ تۆ دروستەکە هەموو شتەکانە بن بە شێوەی گۆ دەرەکەون یەکەم شت بە شێوەی گۆ دەرەکەون دووهەم شت ڕێچکەکانی جوڵە بە شێوەی با یا بازنا بێ یا هێلکە بێ یا دوسە نوعی پانە بڕگوامان نابێ ئیتر ڕێگەیەکی تر ڕێگەی تری نییە هۆکاری سەرەکی هەموو ئەمانە ئەو هێزەیە ئەو هێزە کە بە شێوەی کە نیۆتۆن یەکەم جار دۆزیەوە بە شێوەی یەک لەسەر R دووجایە یعنی مەود یەک لەسەر مەودا توانی دوو یعنی مەسەلەن ئێستا مەگە مەسا گەر هێزە مەفەرکە لە لە بنیوانی من و تۆ یەک لەسەر هەزارەمی نیۆتۆن هێزێ هێزی کێشکردنێک لە بینی من و تۆیە ئەگەر دوو بەرامبەری کەمە مەوداکە دوو بەرابەر کەمەوە ئەو هێزە چوار قات کەمەکە ئەگەر نزیکی کەمەوە بیکەم بە نیوە چوار قات زیاکانی ئاوا زیاکە بە دوای دووجا زیاکە ئەوە ئەگەر ئەوە هۆکارەکەی ئەوەیە ئەو یەک لەسەر دویا ئێمە بەشێ بە زمانی یاسا قساکەین بە هیچ شێوەیە بە هیچ شێوەیە هیچ هێزێک وەکە هاتم سا تاکسیە و پرسیاری لێکردم وتی ئایا ئەکرێ تەنێ لە ڕێگەکەی خۆی لابا ئەنی مەسەلەن مانگ لە ڕێگەکەی خۆی لابا ممکن نییە مەگەر ئەوە مەگەر پرسیارێکی ماقولە ئەو شۆفێری تاکسی لێی کردووی. ممکن نییە ئەو شتە ڕووبا ممکن نییە ئەو شتە ڕووبا مەگەر ئەوەی کە تۆ بە تەنێکی گەورەتر بێ پیاکێشی مەسەرم بۆ نمونە جارێکیان چەند ساڵەوە پێش بوو کلکدارە ڕووی کردە زەوی ترسێکە بوو کە ئایام کلکدارە بەر زەویەکەوێ یان نا چونکە گەورە بێ ئەم بەرگە هەوای زەویە جگە لەوە کە ڕووناکی بڵاوەکاتەوە نایڵێ تیشکە زیان بەخشەکان بگان بە ئێمە شتێکی تری گرنگتریشەکە ئەو تەنە گەڕۆکانە کە دێنەکەون لە بەرگە هەوای زەوی چونکە چڕیەکەی بە شێوازێک هەمویان نەتوێنێتەوە بە خێرایەکی بەرز دێن هەمویان نەتوێنێتەوە بەس ئەگەر زۆر گەورە بێ لەوانەیە نەتوانێت بیتوێنێتەوە باشە ئەوەیەکە ئەو تەنە گەڕۆکە لەوانە بکەوێت لە زەوی بەڵام بیرۆکەی لە وەختە ئەوە هەبوو کە ئەم تەنە ئەگەر ئەمێ ئەمێ ئامادەی بێ ئەکرێ بە بۆمبی هایدرۆجنی بە بۆمبی هایدرۆجنی یا بۆمبی ئەتۆمی لێی بدرێ ورد بکرێ یا لە ڕێچکەکەی لا بدە و نەکە نەکەوێت لە زەوی بتەوە شتە ڕووی نەدا نە ئەوە بەر لای زەوی ڕۆی تێپەڕی بەس ینی تەنها بۆ ڕێگانە ئەکرێ کە وڵێن ئەو ڕێچکە بگۆڕێ. پرسیارێکم بۆ دروست بوو بەڕاستی لە باڵێن پرسیاری و شۆفێری تاکسیەوە کە لە تۆی کردووە ئەشێ تەقینەوەیەکی تری گەورە ڕووبدا؟ تەقینەوەکو Big Bang لە Big Bang ە تەقینەوە زیاتر پەشەکە ئەمەمان بات بۆ ناو شوێنێکە لەوانەیە pseudoscience بێ یان زڕزانست بێ بەڵام لە هەمان کاتیشە زانستیشە چونکە ناتوانین بیسەلمێنین یان ڕەدی کەینەوە بەڵام تا ڕادێکی زۆر معقولە پرسیارەکە ئەوەیە ئایا یەک Big Bang ڕووی داوە؟ نا. قسە لەسەرەوە هەیە ژمارەیەکی یەکجار زۆر Big Bang مان هەیە هەر ئێستێشن بە ینی ژمارەکە دەتوان 500 ینی تریلیار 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 تریلیاردە بەڵام ئایا هەمووان Big Bang انە ئەنواعی گردون دروست بووە ئەنواعی گردون دروانی ئەم ئەونە گردونمان هەیە پیانە multiverse فرە گردونی ئەم گردونانە ئایا هەمویان بۆ ژیان گونجاون نا بۆ ژیانی لەم شێوازە نامشونە مەسەرەن لە گردونێکە هەبێ ینی مەسە من و تۆ ئامۆزای یەک بینەوە گردونی ترە ئەنوەرەگە مەسم وەیە کە ئیحتیمالێکی هەیە کە کە هەمووی بەپێی یاساکانی کوانتەمە بەپێی یاساکانی کوانتەم هەموو ئەم ئیحتیمالاتانە هەیە کە مەسەلەن تۆ ئەلکترۆنێکا بێ کە بە دەست بیگری گردونێکە بێ کە ئەلکترۆنێکە بێ زۆر زۆر گەورە بێ ئەمە multiverse ە ئەمە لە داهێنانەکانی ستیڤن هاوکینگە multiverse و ئەم جۆرە شوێنانە یعنی تیۆریە بەڵام هیچ شتێک ئێمە ناتوانین ئێمە لەناو گردونا قفڵ بووین و ناتوانین هیچ ڕێگەیەکمان نییە ینی ئەو شتێکی لە پاڵی ئەم شتێش هەیە کە ئێمە هیچ ڕێگەیەکمان نییە دەستمان بگا بە گردونەکانی تر ئێمە لەناو گردونا قفڵین ئەگەر تەقینەوەیەکی تریش ڕوو بدا لەناو ئەم گردونەی ئێمە نییە لە گردونێکی ترایە کە پەیوەندی بەم گردونەی ئێمەوە نییە و ئێمە ناتوانین پەیوەندی لەگەڵا دروست بکەین وەکو هەر ئەوەیە سپاس دەکەم بەڕێز کاک حسێن ڕابی پسپۆڕی فیزیا ڕۆژنامەنووسی زانستی سپاس دەکەم سپاس بۆ بەشداریکردن لەگەڵمان ئەم ئێوارەیە ئیتر لە سعات حوتەوە هەمومان مانگیران دەبینین و تۆی هاوڵاتێتوانی لە مانگی خۆتۆ سەیری مانگ خۆت چێژی لێ وەربگری بە شێوەی خۆ celebrity کەی نوێژەکەی بیکە یان نەتوانی توزانم تەپڵ و مەپڵ لێ بێ یان نەتوانی هەر سەیری دڵت بەچی خۆشە ئەوە بکە دوعای خێری بۆ بکە بۆ مانگ وەکو لە ڕابردوودا بۆ باپیرانمان کردویانە تا پێتانەگەینەوە کاتێک خۆش خواتان لەگەڵ.